لە چوار ڕۆژی جەژنی قوربان چوار ڕووداوی هات چوو هەبووە کە ڕووداوێکیان لە ناو شار بەستیانە لە دەرەوەی شار لە کوێی ئەو ڕووداوانە دوو ڕووداوی دڵتەزێنی تێدا بەیکێکیان لە نزی گوندی تازە دێ لەسەر ڕاست شەقامی باوڵێن ڕێگەی کەلار بە سلێمانی کە ئۆتۆمبیلێک چواردە کەسی تێدا بووە لەگەڵ ئۆتۆمبیلێکی جۆری بیم پێکدادانیان کردووە هەر چواردەکەی بریندار بوون و ڕووداوی تری دڵتەزێن کە شەوی ڕابردوو بۆ کاتژمێر 11:30 خولەک لە ناو شاری کەلار لەسەر شەقامی شەهید حەمەڕەش کە ئۆتۆمبیلێکی جۆری بیم بۆی خێرایی زیادەوە سێ کەسی تێدا بووە لەو شوێنەی کە ئەم ئۆتۆمبیلە ئەو کارەسادە دڵتەزێنەی ناوەتەوە کە بۆ تۆی گیانە دەستدانی سەرنشینی وگە برینداربوونی دوو کەس ئەو پەڕی خێرایی دیاری کراوە بە 50 کیلۆمەتر لە کاتژمێرێکە ئەم ئۆتۆمبیلە خێراییەکەی منە زیاد بووە کۆنتڕۆی لە دەستداوانەی توانێت خۆ کۆنتڕۆڵ بکا لە شۆستەی شەقامی باڵێن شۆستەی ناوەڕاستی شەقامەکەی داوە پاشان ستوونێکی ڕووناکی شکاندووە لەگەڵ هێمایەکی هاتوچۆ چەندین درەختی تری تێک شکاندووە زیانێکی زۆری مادیش بەر ئۆتۆمبیلەکە کەوتووە ئەوەی ئەمەش تێبینیمان کردبێت لە ماوەی ئەم چەند مانگە ڕابردوو ڕووداوەکانی هاتوچۆ زیادی کردووە بەڕاستی ئەوەی ئێمە کە بە وردی چاودێری ڕۆژی هاتوچۆ دەکەین لە ئێستادا باشترین هەنگاو بۆ ئەوەی بتوانێت ڕووداوەکانی هاتوچۆ کەم بکرێتەوە بە پەلە هەموارکردنەوەی یاسای هاتوچۆیە و لەگەڵ ئەوەشدا حکوومەتی هەرێم هەرچەندە قەیرانی دارایشەیە ئەو هەنگاوانەی کەندراوە بۆ بە دووسایەکین ڕێگاکان ئێستا سست بووە گەر پەلەی تیا بکرێت ئەمانە چارەسەرن بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ لە ئێستادا.